سڵاڤ لوە ژی بن سپێداوە ژی باش لانا و سرکو لە پارێزگا دهۆکێ دە هەیڤێن ڕەمەزانێ دا تایبەتیەکا خوە یە کو خەلک بە ڕەنگێکێ باش پێشوازی لە وێ هەیڤێ دکەتن، هەروسا گەرم و گوڕیەک دکەڤیتە ناڤا بازارێن پارێزگا دهۆکێ دا. لێ دە سپێدەهیا دان خەلک زیب زیل دکانا ناڤەکرد، چونکە نێزیکی نیڤرویان دکان پتر دهێنەڤە کرن، هەروسا bi şevê jî dimîneve kirî heta ku درەنگانی شەف. لێ خەلکێ پارێزگا دهۆکێ bi ڕەنگێکێ باش ji bo vê heyvê xwe amade kiriye، هەروسا بازارێ شریناهیا و شەربەتا و گەرم و گوڕتر لێ تێت و هەروەسا bi ڕەنگێن باش و bi tamên جیاواز خەلک پێشوازی لەڤێ هەیڤێ دکەت. ئەم سەحکەینێ هاوڵاتیا چەند خۆ بەرهەڤ کریە بۆ ڤێ هەیڤا پیرۆز. ئەگەر تو دگەل من دابی، تو باشی؟ سەرچاوە ساڵی مەمنون. هەوە چەوە خۆ بەرهەڤ کریە بۆ پێشوازی لەڤێ هەیڤێ بکەن؟ ڕۆژی چەوانە؟ خودێ ڕۆژی گەلەکا باشە، الحەمدللە. یاد قەتیەت مرۆڤ برسی بیت و نەتێنیت بیتن، حتا ڕادەیەکی گەلە باشە. باش، تایبەتی دهۆکێ ڕەمەزانیە چەوایە؟ خودێ ڕەمەزان هەمە وەکی هەر ساڵەش زەلابیە و شەربەتە و بەغلاوەنە و ئەم ژی بتێ مەغرب کەریم بۆ وەختێ فتارێ. باش، ji bilî ku ڕەوشە ڕەمەزانێک و ئەف شریناهیەنە، چ تشتێ دیل دهۆکێ تایبەتە ڕەمەزانە دا؟ بشەوێ بازار دهێتە ڤەکردن؟ بازار حتا 10 ڕۆژێکی دی، 15 ڕۆژێکی دی ئینشاڵڵا بەلکە بێتە ڤەکردن، چگو دەست پێ کە کەس ڤگافکێ نایەتن، 10 ڕۆژێکی دی حتا 15 تقریبا ئینشاڵڵا دێ تەمامی ببیتن. دەستێتات خوش بن. بەلێ، لە ناو سەرکو وەکو مندا دیارکردن لە پارێزگاها دهۆکێ، وەکو بێژین، ئەگەر وێنەگرت گەل من دابیت، کو bi ڕەنگ و تامên cuda şerbet dihêne درستkirin ku gelek tam û rengane. Eger wênegirt gel da harîkar bîtin، ev jî bîte eger ku xelek taybetî jî êvariyan seredana evan bazara bikin ku pêdiviyên xwe yên Remezanê bikirin an ku pêdiviyên fitarê bikirin. Herwesa bazarên dî jî ku cimûcoliyeka baş xwe vedîtiye ji hemî rengan ku ji çêkirina zelabiyan، herwisa kirîna kelûpelên dî wekû xwarin an jî kelûpelên cejnê ku 10 rojekên dî ev bazarê tu dibîniyê çûle gelek dê germ û gur lê êtin ji xelkî، çunku هەوار بەرنیاسە. بەلێ. ئەگەر گوێبیستی من بیەسا، بینیمان لە دیمەنەکانە چەندین جۆری شیرینی و شەربەت بە ڕەنگە جیاوازەکان و بینیمان. لە پارێزگای دهۆک زیاتر بۆ مانگی ڕەمەزان چ شتێک خەڵک خواستی زۆر لەسەریەتی، بۆ بەربانگ بیکڕێ، بۆ خواردن، بزانین چی خۆشەوان حەزیان لێتی؟ لە پارێزگاها دهۆکێ ku şerbeta hera bi nav û denga li parêzgeha Duhokê dihête çêkirin şerbeta mêwîja ye ku ev şerbete bi rengên siruştî dihête çêkirin, ji mêwîjên siruştî dihête çêkirin ya ku herî bi nav û deng û gelek wekû bêjin serfiyat ser heye xelk evê têt. Her wisa zelabî û ritab û qesib jî berbanga dihêne xwarin ku ew jî xelk gelek hejê diketin. Evên dî şerbetên diyên heyn ku bi gelek renga hene heve، بۆ نمونە گیزا هەندە، پرتەقال ژی یەک ji şerbetên serekiye، taybet demê berbangada xelk hejê diket. هەوار، ئەبینین شەربەت بە چەند ڕەنگێکی جیاواز بوونی هەیە. اینجا بۆ بە پرسیار لای من، ئەو شەربەتە پەمەییە کاڵە شەربەتی چییە؟ ئەvە؟ بەڵێ. ئەvە شەربەتە فراولایە، وەکو من دا دیارکردم gelek rengên dî heye. ئەvە شەربەتە فراولایە، ئەvە سپی گیزا هەندە. هەروسا مدوێت ئەvە ژی بدەمە دیارکردن، ئەvە blueberry یە ku ئەvە تاما عەلکی ژێ تێتن، ئەvە سوور یا هنارەیە. هەروسا ئەvە دیژی ئەvە یا تەمەر هەندەیە و ئەvە ژی تاما گوندوریە. مدوێت ئەوان تاما خڕا نیشا هەوە بدەم ji بۆ بینەران ژی ئەvە ژی. یا مۆزەیە گەلەک گەلەکێن دی ئەڤە تیشەم بە گەلەک ڕەنگ و جور لە پارێزگا دهۆکێ دهێنە بەرهەم ئینان کو ئەڤە هەمی لە ڤێرێ دهێنە بەرهەم زۆر ئینان باشە هاوار. بدەستێن هۆستاین ڤێرێ. یەک بە یەکی ئەو شەربەتانە هاوارەوە تۆ بەڕاستی بۆ خۆش. باسەکردین لانە زۆری حەز لێیەتی ئەمووی تامی جیاواز و تامی زۆر خۆشن جا لەبەردەم ئەو دوکانەی حەزەکەین بچیتە ژووریشەوە بزانین ئەو شیرینیانەی کە ئامادەیان کردوون کامانەن بۆمان باس بکەیت. بەلێ دێ ئەم ئەم چین بسەحکەینە ژوور ژی ئەگەر دەست تیریا هەوا بیتن بەرابتر وەکو من دا دیار کرن پتر زەلابی دهێتە فروتن پارێزگا دهۆکێ بتایبەت بەربانگادا کو ئەڤە زەلابیا زەرە ئەم لە دهۆکێ دبێژنێ زەلابیا زەر ئەڤە زەلابیا هژیرە. یاکو وەکو هژیران دهێتە چێکرن تامەکا جیاواز هەیە ئەڤە دی زەلاب ئەم بێژنێ زەلابیا بامیە ئەڤە زەلابیا بامیایە ئەڤە دیژی زەلابیا حەلەقەیە هەروسا جورێن بەقلاوان ژی هەنە کو بتایبەتی ژی ئەڤ بەقلاوە شەعری ئەم لڤێرێ دبێژنێ شەعرییا سوری لڤێرێ سەرفیات خەلک گەلەک حەژێ دکەتن و هەروسا ئەڤ جورێن دیێن بەقلاوێ و یەن زەلابیا لە پارێزگەها دهۆکێ لە پارێزگەها دهۆکێ ئەڤ هەر لە ڤێرێ دهێنە بەرهەمینان ژی هندێک جاران هۆستاێن بیانی ژی ئەڤان بەقلاوە و جورێن بەقلاوە لە پارێزگەها دهۆکێ چێ دکەن کو هاوار لە ڤێرێ ویستم پرسیارێکی ئەوە بکەم لەگەڵ ئەم جۆرە جیاوازانەی ئێمە پێڵێن زروبیا، لوقمەقازی، بامێ و جۆرەکانی پاقلاوە ئێستا لە سلێمانی زۆر هەوڵەدرێ ئەوانەی خاوەنی شیرینیەکانن لەوانەیە لالەش باش بزانێ هەوڵێن ئەو شیرینانە دروست کەن کەمترین شەکری تێ بکەن بۆی کە ئەوانەی کە زۆر حەزیشیان لێیە بیخۆن بەڵام زۆر گرفتیان بۆ دروست نەکات شەکری هەر تیایە بەڵام بە ڕێژەی کەمتر لەوێ تا چەند دوکانارەکان یاخۆ ئەو کەسانەی پیشەی شیرینی دروستکردنێن ئەو جۆرە شیرینانە کەمترین شەکری تیا بەکار بێنن. ڕاستی ژی سەر کو بەری چەندەکێ ژی مە ئەڤ پرسیارە کرد کو ژ بۆ درستکرنا فیچەرەکی مە قەستا کارگەهەکا چێکرنا زەلابیا کرد. ئەوان ژی دا دیار کرن کو ڕێنما ئەون کێمتر شەکر بکار بهێت و پتر ئەو دوبا دنا دەمێ دکەنە ناڤ دوبێ دا ئەو دوبە ب ڕەنگێن جیاواز هەنە کو ئەو دوبەیا شرینە ئەو ژی کێمتر لڤێرێ ژی کێمتر شەکرێ بکار تینن دا کو زۆر ساخ زۆر تەئسیرێ ساخلەمیە خەلکی نەکەن و هەر وسا تامەکا خوشە شرین ژێ بێتن نە بتنێ تاما شەکرێ ژێ بێت. دەسەکانێ.